یاسای چاکسازی کە ئێستا لە پەرلەمانی کوردستانە و خوێندنەوەی یەکەمی بۆ کرا و سیفەتی بە پەلەی پێدراوە، ترسی لەلای خاوەن پێداویستییە تایبەتەکان دروست کردووە کە جارێکی دیکە لە ژێر ناوی جۆراوجۆر مووچەکانیان بکرێت بە ئامانج و دەست بۆ قووتیان ببرێت و ئەو 150 هەزاری کە پێیان دەدرێت ببڕدرێت. ئەوان داوایان لە فراکسیۆنی کۆمەڵی ئیسلامی کرد کە ڕێگە نەدەن جارێکی دیکە مووچەی خاوەن پێداویستی تایبەت ببڕدرێت. ئێمەی کەمئەندامانی کوردستان هەمیشە کە باسی چاکسازی ئەکرێت ترسێک لێمان ئەنیشێ، چونکە ئەم حکومەتەی ئێمە هەمیشە چاکسازی لە خەڵکی فەقیر و هەژار و کەمدەرامەت ئاکا. نەمان بینی ڕۆژێ لە ڕۆژان موچەی پلە باڵاکان، نایاساییەکان، بن دیوارەکان، بە هەر ناوێک کە ناو نراوە ئێوە کەم بکرێتەوە، بەڵام بینیمان کە موچەی کەمئەندامان لە 100 هەزارەوە بوو بە 60 هەزار دینار، بینیمان لە 150 هەزارەوە بوو بە 90 هەزار دینار. بۆیە ترسمان هەیە بە ناوی ئەم چاکسازیەوە موچەی ئەو کەمئەندامانە ببڕێت کە موچەخۆرن یا خانەنشینێکیان هەیە، بۆیە جەنابی مامۆستا بەڵێنی دا و دیارە ئەوان عیلاقاتیشیان فراوانە لە نێو پەڕلەمانە لەگەڵ هاوڕێکانی خۆیانە لە پەڕلەمانی کوردستان و لە نێو فراکسیۆنەکەی خۆیان یانی دیفاعی جدی بکەن لەوەی کە بە هیچ جۆرێک ئەم چاکسازیە تەئسیر نەخاتە سەر خەڵکی فەقیر وهەژار بە تایبەت کەمئەندامان. سەرۆکی ڕێکخراوی هیوای کەمئەندامانیش داوا دەکات لەم خولەی پەڕلەمان لە هەموار یاسای ماف و ئیمتیازی خاوەن پێداویستیە تایبەتەکان ژیانێکی شایستەیان بۆ دابین بکرێت. ئێمە ئومێدەوارین کە لە داهاتوودا ان شاء اللە یاسای خاوەن ماف و ئیمتیازەکانی کەمئەندامان هەموارەکەی یەتەوە بەردەستی جەنابتان وەکو هەموو فراکسیۆنەکان ئەم داوایەمان هەیە بەتایبەتی لە فراکسیۆنەکەی جەنابتان کە ئێستا لێرە ئامادەن تکا ئەکەین داوا ئەکەین باشترین ماف و ئیمتیازەکانی کەمئەندامان ڕەچاو بکەن لەو یاسایە. لای خۆیەوە سەرۆکی فراکسیۆنی کۆمەڵی ئیسلامیش لە پەرلەمانی کوردستان بەڵێنی دا کە دەست بۆ هیچ پڕۆژەیاسایەک بە بەڵێ بەرز نەکەنەوە کە زیان لە چین و توێژی هەژار بدات و مووچەکانیان کەم بکاتەوە. و ئێمە بەڵێنتان پێ دەدەین وەکو فراکسیۆنی کۆمەڵی ئیسلامی لەو پرۆژە چاکسازیەشدا کە باسی مووچەی فەرمانبەران و خانەنشین و دەرماڵەکان دەکا دڵنیاتان دەکەینەوە ئەو پەڕی پشتیوانی لە ماف و ئیمتیازاتەکانی کەم ئەندامان دەکەین و وەکو فراکسیۆنیش ئێمە بڕیاری خۆمانمان داوە هەر چین و توێژێکی ئەم کۆمەڵگایەمان کەم ئەندام، بنەماڵەی شەهیدان، بنەماڵەی ئەنفالکراوەکان و پێشمەرگە چ خانەنشین بکرێن چ ئێستا کە هێندێکیان مووچەیان زۆر کەمە هەر کامێک لەوانە ئەگەر دەستکاری مووچەکەی بکرێ و نەبرێتە ئاستێکی شایستە بە تایبەتی خانەنشین بوونی هەرێمی کوردستان بە شێوەیەکی گشتی کە داوامان کردووە 400 هەزار دینار کەمتر نەبێ، ئەگەر بەم شێوەیەی نەبێ ئێمە دڵنیابن دەنگ بەم پرۆژە نادەین. لە ماوەی ڕابردووشدا لە کاتی خوێندنەوەی یەکەم بۆ پڕۆژەیاسای چاکسازی، ژمارەیەک لە خاوەن پێداویستییە تایبەتەکان لەبەردەم نووسینگەی سلێمانی پەرلەمانی کوردستان گردبوونەوە و داوایان کرد کە پەرلەمان دەست بۆ مووچەی خاوەن پێداویستییە تایبەتەکان نەبات لەبەر ئەوەی ئەوەشی ئێستا پێیان دەدرێت بڕێکی زۆر کەمە و ناتوانێت ژیانێکی شایستەیان بۆ دابین بکات. ڕاستی حەمە ئەمین، کەناڵی ئاسمانی پەیام، سلێمانی.